خۆشەویستان بەردەوام ئەبین لەم بەشەیا بابەتێکی تەندروستیمان هەیە لەگەڵ پزیشکێکی پسپۆڕا تاوتوێکەین باس لە کۆبوونەوەی ئاو ئەکەین لە سیەکانە ئەزانین سیەکان یەکێکە لە ئەندامە گرنگەکانی جەستەی ئێمە بەڵام ئیتر بەر هۆکارێک بێت تووشی هەندێک گرفت و کێشە ئەبێتەوە ئەمڕۆ باس لە ئاو ئەکەین کە لە سیا کۆبێتەوە با بزانین هۆکارەکانی چییە؟ دیارترین ئەو هۆکارانی کە ئەبێتە هۆی دروستبوونی ئاو لە سیەکانە خۆی لە چیا بینێتەوە نیشانەکان چییە تەمەن تا چەند کاریگەری هەیە ڕێگە چارەکان بۆ ئەم بابەتە چییە بە چڕ و پڕی لەسەر ئەم بابەتە گفتوگۆکەین و زانیاری وەرەگرین بە میوانداری بەڕێز دکتۆر هەرێم کەریم کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی هەناوی و سنگ و بۆڕێکانی هەوان دکتۆر گیان سڵاو لێبێ و زۆر بەخێر بێی. سڵاو لێوە زۆر سوپاس. بەخێر بێی سەرچاوان. دکتۆر دەستپێکی گفتوگۆکانمان پێم خۆشە باسێکی ئەومان بۆ بکەی با بزانین بۆچی زۆر کات دەبیستین لێرە و لەوێ ئەڵێن فڵان کەس ئاو لە سییەکانیان کۆبۆتەوە ئەمە پەیوەندی بە چیەوە هەیە؟ بەڵێ ئەگەر سەرەتا دوو زاراوە هەیە هەر بۆ چارەخوازی خۆمان جیای کەینەوە بەڕاستی کە کۆبوونەوەی ئاوە لەگەڵ با بڵێین قەتیسبوونی ئاوە لە سییەکانە باشە. کە ئاو کۆبوونەوە لە نێوان پەردەی سییەکانە کۆبێتەوە مامانزانین هەموو ئەندامەکانی لەشی ئینسان دوو پەردەی هەیە، پەردەیەک کە بە ئەندامی لەشەوە، سییەکانەوە لکاوە، ئەندەی پەردەیەکیش کە بە قەفەزەی سنگەوە. ئەمە خۆی لە خۆیان نسبەتێک ئاوی تیایە، شلەیەکی تیایە دە بۆ پانزە سیسی. ئەمە لە کاتی کشان و با بڵێین سنگی ئینسان وەک ئیسفنج وایە، لە کاتی کشان و خاوبوونەوەیا ناهێڵێ بەرکەوتن و ئازار دروست کا لە سەر سنگ و کۆڵی سنگیا. ئەگەر ئاو لەو پەردەی سییەکانا دروست بێتەوە ئەمە پێی ئەڵێن pleural effusion لە ڕووی طبیەوە کە کۆبوونەوەی ئاوە. حاڵەتێکی ترمان هەیە پێی ئەڵێن احتباس سوائل یان قەتیسبوونی ئاو. ئەمە لەو کەسانەیە کە دڵ پەمپی دڵیان زەعیفە بێ کاتێ بە تایبەت کە پاڵەکەون ئاو لە سیەکانیا کۆبێتەوە ئەڵێ خینکام یەکسەر هەڵەسێتەوە سەر پێ یان ئەڵێ کاک تۆ شەو نەمتوانیوە بخەوم بە پێ بە دانیشتنەوە ئەخەوم. بۆ هەر لە کاتی پاڵکەوتنا دکتۆر؟ قسەکە ئەوەیە ئا بەڵێ چونکە لە کاتێ ئینسان پاڵەکەوێ هێزی کەشکردنی زەوی نامێنێ خوێنی قاچ زۆرتر دەگەڕێتەوە خۆمان ئەزانین پەلەکانی خوارەوە بۆری خوێنی زۆر گەورەی تیایە بەراورد بە لەش بەشەکانی تری لەش هێزی کەشکردنی زەوی کە بە پێوەی ناهێڵێ ئەو ئاو ئەو خوێنە زۆر بە ئاسانی بگەڕێتەوە بەڵام کە پاڵەکەوی کاریگەری هێزی کەشکردنی زەوی نامێنێ بە ئاسانی ئەگەڕێتەوە بۆ لای ڕاستی دڵ دڵیش ئەوەنگە زەعیفە لەو حاڵەتە کە کەسێک نەخۆش بێ ناتوانێت پەمپی باتەوە جارێکی تر بۆ لەشی لە ناو سیەکانی قەتیس ئەبێت. یانی دکتۆر جگە لەوە هۆکارێکی تر هەیە لەوانەی کە باست کرد هۆکارێک بۆ دروستبوونی ئەم ئاوی نێو سییەکان؟ بەڵێ هۆکارەکان زۆرن بەڕاستی یەکەم هۆکاریان بەڕاستی سستبوونی دڵە زەعیفبوونی دڵە جا ئەمە بۆ هۆی ئەوە بێ کە موشکیلەی دەمارەکانی دڵی هەیە مەسەلەن جەڵدە لێی یاوە پێشتر یان قەسەرە باڵۆنی کردووە زەرعی شەراینی کردووە کە تەبدیلی دەمارەکە خوێنیەکانە یاخود سەمامەکانی شلە ئەمە هۆکارەکانی دڵ. مەرجە ئەو نەخۆشێکی دڵی هەبێت تووشی کۆبوونەوەی ئاو ببێت یان نەخێر مەرحەلەی هەیە یەک و دوو سێ و چوار بەڵێ لە بیدایە کەسەکە بەس تەنها لە کاتی ماندووبوونی زۆرا تەنگە نەفەس ئەبێ یەکێ لە هۆکارە سەرەکانی تر گورچیلەیە هەر سستبوونی گورچیلە یان ئەو کەسانەی لەسەر غەسلن هەرچەندە هەموو جارێ چەند لیترێک ئاو لە سیەکە ئاوی زیایە لە لەشیان دەرەهێنێ بەڵام نسبەتێک ئەمێنێ دوای کە ئەگاتۆ جەلسەی داهاتوو سەیرەکەی ئاو لە سیەکانە کۆ بێتەوە. زۆر باشە ئەمانە هۆکارن ئەی دکتۆر ژەهراوی بوون بە دەرمان ئەمە ئەبێتە هۆکارێک بۆ کۆبوونەوەی ئاو لە سیەکانە؟ بەڵێ هەندێک دەرمان هەیە بەڵێ ئاو دروست دەکەن لە ناو پەردەی سیەکانە بە مانایەکی تر بڵێین کۆمەڵێ دەرمان هەیە هەندێکیان باویشە بەکارەهێنرێ و هەندێکیشیان مەسەلە کیمیاییەکانن کۆمەڵێ دەرمان بەڵێ لە ڕووی زانستیەوە ئەبێتە هۆی دروستبوونی ئاو لە نێو پەردەی سیەکانە بەڵام ئەمە حاڵەتانە زۆر شایع نین زۆر بڵاو نین یانی زۆر کەمترەی بینین وەک لە ئەو هۆکارانەی تر. باشە دکتۆر کەسێک کە لە ڕێگای تیشکەوە پشکنینێک بۆ خۆی ئەنجامایە پزیشکێکی پسپۆڕ بۆی ئەنووسێ دواجار ئەڵێ چەند پەڵەیەک لەسەر سیەکانتە ئەمە ئەم پەڵەیە کە ئاو کۆبۆتەوە یاخود ئەو پەڵانەش چیترن؟ بەڵێ ئاو کۆبوونەوە لە کاتی کە ئەشعەیەکی سنگ ئەگری ئەشعەیەکی ئاسایی ئێمە ئەزانین کە سییەکان ئاوا بە شێوەی قەوسییە لەم لاوە سێگۆشەیەک دروست دەکا ئاو لە ئەوێوە دەست پێ ئەکا بەڕاستی هەر واشە یانی ئینسان کە سوراحێک دانێ لە ژێرەکە ئاوەکە کۆ بێتەوە یانی زۆر جار ئەگەر بێت و نسبەتی ئاوەکە ئاسان بێ زۆر بە ئاسانی دەرەکەوێ لە ئەشعەی تەبیعیە جا ئێستا خۆمان ئەزانین ئەشعەی تیشکی CT scan هەیە لە ڕووی زانستیەوە ئێستا سۆنەر بەکارئێنرێت. بەڵێ ئەو کەسانەی کە ئەزموونێکیان هەیە لە بەکارهێنانی ئامێری سۆنەرا زۆر بە ئاسانی ئەتوانێت چەند سیسیەکی کەم ئاو لە نێوان سیەکانا کۆببێتەوە دیاری بکات و ئەتوانین لێی سەحب دەرەکەوێت. بکەین بەڵێ. کۆکە یان بوونی بەڵغەم لە کاتی کۆکەیا نیشانەیە بۆ کۆبوونەوەی ئاو لە سییەکان؟ عادەتەن نیشانە نیە بەڕاستی. عادەتەن نیشانە بەڵێ نیە. بەڵام چ کاتێک ئەکرێ دەبێتە نیشانەی کەسەکە ئەوە؟ تووشی هەوکردنی سییەکان بووبێ کە پێی ئەڵێن pneumonia لە بەشی خوارەوە زۆربەی کات. ئەگەر بێت و هەوکردنەکە زۆر بێ یاخود مەناعەی کەسەکە ئەوەنە پێویست نەبێت کە سەیتەرە بکات بەسەر ئەو هەوکردنە زۆر جار بەشێک ئاو دروست دەکات. زۆر باشە. بەڵام ئەمان حاڵەتانە بەڕاستی لە بەراورد بە هۆکارە سەرەکیەکان کە سستبوونی گورچیلە و دڵە دەگمەنن یانی زۆر کەمن. زۆر بۆچی باش. ئەوترێت قاچی ئەو نەخۆشانەی کە ئاو لە سیەکانن کۆبۆتەوە زیاتر ئاوسێ بەڵێ. ئاوسانەکە پەیوەندی بە چیەوە هەیە دکتۆر؟ تۆ حساب بکە ئینسان ئەگەر زۆربەی کات بە پێوە بێ لە ڕۆژا باشە. بەهۆی هێزکردنی هێزی ڕاکێشانی زەویەوە یەکەم جار لە قاچەوە دەست پێ ئەکا ئەم ئاوە ناگەڕێتەوە بۆ دڵ یا دڵی زەعیفە ناتوانێت جارێکە پۆمپی با یەکەم جار ئاو لە قاچە قولەپێ کۆ بێتەوە پاشان سەرەکەی بۆ ناو پەردەی سک کە لەوێش جارێک تر سکی ئاوسێ و زۆر جار پێویست دەکات سەحب کرێ ئینجا گاتە سییەکان خۆ گەر هەر زۆر جاریش ئەمە ئەگاتە ملیشی و زۆر جار کە ئەخەوێ ئەمە ملی ئاوسێ و دەمارەکانی خڕ ئەستوورە بێ زۆر باشە دکتۆر وا باشتر باسی نیشانەکان کەین لەگەڵ سەرەتای کۆبوونەوەی ئەم ئاوە لە سییەکانە سەرەتاترین نیشانە کە لە کەسەکەیا دەرەکەوێت چیە سەرەتا بە چی دەست پێکا بۆ نمونە ئەم ئاوسانی قاچی کە باستان کرد هەر لەگەڵ کۆبوونەوەی ئەم ئاوە لە سیەکانە یەکسەر بە ئاوسانی قاچەکە دەست پێکا خۆ چ نیشانەیەکی تر هەیە کە زۆر وازح بێ ئیتر ئەم کەسە ئاو لە سیەکانیان خۆی کۆبۆتەوە. قسەکە لەسەر ئەوەیە کە هۆکاری زۆرە بەڕاستی زۆربەی کات نەخۆشەکە پێشتر خۆی ئەزانێ کە ئەم جۆرە نەخۆشیە هەیە بە نمونە ئەگەر یەکەم گورچیلەی جاری بێ. سستە یان دڵی ئەها. مەسەلەن یاخود کۆمەڵێ نەخۆشی ڕۆماتیزمی هەیە یاخود هەوکردنێکی هەیە مەسەلەن وەک سیل و تەدەڕون کۆمەڵێ شت تر خۆ گەر ئەمانەی نەبێ کەسەکە سەرەتا بەوە دەست پێکا لە کاتی ماندووبوونا تەنگە نەفەس دەبێ لە جوهدەیە دەڵێ کاک تۆ قادرمەکانە بڕم جاران کێشەم نەبوو ئێستا ناتوانم بچمە قاتی سەرەوە ئەمە هۆکاری سەرەکیە ئەگەر کەسێکیش ئیش بکا کرێکاریەکە شاخڕەویەکە ئەوە لەو کاتانە زیاتر دەرەکەوێ ئەگەر ئەمە نەبێ حاڵەتێکی ترمان هەیە گوتمان لە کاتی پاڵکەوتنە شەوان کە پاڵەکەوێ لەبەرەی شلەمەنی و خوێن زۆر ئەگەڕێتەوە بە دوو پشتی دانێ جاران ئەڵێ تەخت دەخەوتم ئێستا بە دوو پشتی نەبێ ناتوانم بخەوم یاخۆ بە دانیشتنەوە ئەخەوم ئەمە لە هەرە نیشانە سەرەکیەکانی کۆبوونەوەی ئاوە باش لە هەردوو شینبوونەوەی لێو جۆرەکە. ئەی دکتۆر شینبوونەوەی لێو و خێرا لێیانی دڵ ئەمە تا چەند نیشانەیە بۆ ئەوی کە دەریخات ئەو کەسە ئاو لە سیەکانیان کۆبۆتەوە؟ بەڵێ ئەمە ئەگەر لە حاڵەتێکا تووشی قەتیسبوونی با بڵێین ئاو ببێ لە سیەکانە ئەمە هۆکاری سەرەکیە کەسەکە دڵەکوتێ بێ تەنگە نەفەسێ بێ ئۆکسجینی دائەبەزێ بە پەلەی فڕێنن بۆ یەکەیەکی فریاکەوتن لەوێ با بڵێین دەرزی میزی بۆ ئەکەن بۆی میزەکە بێتە خوارەوە بە نموونە بەڵام ئەگەر بێت و کۆبوونەوەی ئاو بێ لەناو پەردەکانی سیا زۆربەی کات نیشانەی نییە بەتایبەت گەر کەم بێ چونکە تەسیر لەسەر تەنگە نەفەسی ئۆکسجین ناکا لە ڕاستیا ئەگەر چەند سەد سیسیەک بێ هیچ نیشانەیەکی نییە بەڵام ئەگەر بگاتە حاڵەتێ مامناوەند بۆ زۆر ئەو کاتە هەست دەکات ئەو لایسیەی قورسە یان نیشانەی ئەوەی کۆکەی ئەبێ بەڵغەمی ئەبێ بەڵغەمەکەی هەندێک جار خوێنی تیا ئەبێ یاخود خۆی ئەڵێ کە پاڵەکەوم خڕەی دێ ئاوەکە بڵقە بڵقی دێ ئا زۆر نیشانەی هەیە بەڵام هەر یەک بە گوێرەی نەخۆشەکان ئەگۆڕێ بەڕاستی باشە بۆی بینەرانیشمان نەترسن دکتۆر یانی ئەم نیشانانە مەرج نییە یەکسەر ڕاستەخۆ نیشانەی ئەوە بێ کە ئاو لە سیەکانە کۆ بۆتەوە وایە نا نەوەڵا بە من زۆر سۆنەر جار و کۆمەڵە بابەتی تر دەرەکەوێ بەڵێ وایە بەڵێ ئەزانی چۆن ئێمە خۆی موشکیلەی طبی ئاوایە کە ئەوەیە باسی کە یەکەی بەسەر باسێک هەموویا تەتبیق خۆ ئەبێ ئاخە ترسەش باشە ترسێکی پۆزەتیفە ئەرێنییە. ئا بەس مەسەلەن گەنجێک کوڕێکی گەنج کچێکی گەنج دێ ئەڵێ دکتۆر ئەشعەم بۆ بگرە بزانم ئاو لە سییەکان مایە بە دڵنیایی ئاو نیە لە سییەکانا ڕاستە. ئەگەر خوا نەکردە خۆی پێشتر نەخۆشیەکی گورچیلە و دڵی نەبووبێ. باشە ئاو چ تا چەنێک لە سییەکانا بمێنێتەوە نازانم پرسیارەکە چۆن بکەم ڕێژەی ئاوەکە مانەوەی ئاوەکە چەنێک لە تیایا بمێنێتەوە مەترسی نیە کەی ئەبێتە مەترسی؟ خۆی لە ڕاستیا دوو جۆر ئاو کۆبێتەوە لە ناو پەردەی سییەکانا جۆرێکیان با بڵێین ڕوونە کە بەهۆی دڵ و گورچیلە و جگەر و نەخۆشی ئەندامە سەرەکیەکانی جەسەدەوە ڕوو ئەدا، ئەمە لە ڕووی عیلمیەوە زۆر پێویست ناکا سەحب کرێ یانی بشمێنێتەوە زۆر کێشەی نیە چارەسەری ئەو هۆکارە ئەکەی کە بۆتە هۆی دروستبوونی ئاوەکە ئیمما لە حاڵەتێکا نەخۆشەکە زۆر ئیسفادە لە عیلاج نەکا بەردەوام ئەو ئاوە هەبێ بۆی سەحبەکەی چەند لیترێک بۆی تۆزێ تەنگەنەفەسیەکەی یاخود پشوو سواریەکەی ئیسراحەتی پێ بکا بەڵام هۆکاری تر هەیە بەڵێ ئەگەر بەهۆی ئیلتیهاباتەوە بێ یاخود هەندێک جار بەهۆی حادیسەیەکی سەیارەوە خوێن ئەچێتە ناو پەردەی سییەکانەوە ئەمە باشترە سەعب بکرێ چونکە دوایی کلسەکە کە کلسیش ئەو شوێنە ڕەقە بێت ئەو بەشەی سییەکانی لە دەست دەیا زۆر باشە. ئەمەش زیاتر لە گەنجا هەیە لەم حاڵەتانە با بڵێن حادیسەی سەیارە خۆتان ئەزانن زیاتر گەنج سەرکەشیەکە ئەمە گوناحە تۆ لە تەمەنێکی 25 30 ساڵیەوە بەشێک یان ڕوبعێ نیوەی لایەکی سیت بە هەدەر بڕوا. زۆر ڕاستە دکتۆر ئینجا من زۆربەی زۆری کاتەکان بیستومە ئەو کەسانەی کە ئاو لە سیەکانیان کۆبێتەوە زۆرتر کەسانی بەتەمەنن زۆر بە دەگمەن گوێم لێ بووە کەسێک گەنج بێت پزیشک پێی وتبێ ئاو لە سیەکانتا کۆبۆتەوە جا پرسیارەکەی من ئەوەیە تەمەن تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم بابەتە؟ هۆکاری تەمەن ئەوەیە ئینسان لەگەڵ بە تەمەن بوونا مەسەلەن زۆر جار تووشی سستبوونی دڵ ئەبێ گورچیلەکانی کێشەی تێ ئەکەوێ مەسەلەن جگەری ئەگەر نا زۆربەی حاڵەتەکان بزەبت لە کەسی بەتەمەنایە کەسی گەنج دوو حاڵەت هەیە ئەوە گوتمان کە حادیسەی سەیارەیە خوا نەکردە و کەسەکە خوێن ئەچێتە ناو پەردەی سییەکانیەوە لەگەڵ هەوکردنە. یانی نیمۆنیایە کە هەوکردنی سییەکانی پێ ئەو دوو حاڵەتە باوە لە گەنجا باقیەکەی تری هەمووی لەگەڵ تەمەنە لە دوای 65 و حەفتاوە دروست ئەی دەبێت. قەڵەوی دکتۆر تا چەند کاریگەری هەیە؟ قەڵەوی لە ڕاستیا موباشەرەتەن یانی ڕاستەخۆ پەیوەندیەکی وای بە کۆبوونەوەی ئاوەوە نیە لە سییەکانا ئیحتیمالە تەنگە نەفەسی دروست کا خۆتان ئەزانن ئێمە ئێستا مەسەن چەند کیلۆیەک لەسەر سنگمان هەیە گەر بیکەی بە 20 کیلۆ بلۆکێکی بخەیتە سەر لەوانە نەتوانین هەناسە بەین بێگومان. ئەگەر نا ڕاستەخۆ پەیوەندی بە کۆبوونەوەی ئاوەوە باشە نیە. دکتۆر ئەوانەی کە تووشی کۆبوونەوەی ئاوە بن لە سییەکانیان ئەتوانن وەرزش بکەن؟ یانی ئەو بەردەوام تەنگە نەفەس بێ و ماندوو بێ و. ماندوو بێ وەرزش ئەتوانێ بکا؟ زۆر بۆی جار خراپ بە نابێ ئەو وەختە؟ تەواوە قسەکەت زۆر جار نەخۆش ئەڵێ دکتۆر ئایا ڕیاضە بکەم؟ زۆر جار پێی ئەڵێین ئەگەر بێت و کەسە SpO2 ی هەبێ فەحسێک هەیە کە نسبەتی ئۆکسجینە پێوێ لە مولولەکانی خوێنە ئەگەر کەسەکە ئەمەی دانەبەزێ بەڵێ واتا تۆ با تەنگە نەفەس بی بەس تەنگە نەفەسەکە بۆی ئەو نەخۆشیەوەیە کاتێ ڕیاضە ئەکەی یاخود عیلاج تەبیعی سیەکان ئەکەی کاناسی قوڵ هەڵەمژی ئەیەیتەوە ئەمە ڕێگەیەکی چارەسەرە تۆ ناکرێ ئەمەی لێ قەدەغە کەی ئەمە چیە ئەو کەسە تەنگە نەفەس ئەبێ بەڵام ئەگەر بێت و ئۆکسجینی دابەزێ نەخێر یعنی تەبیعی ئێمە لە 94 94 بۆ 98 با حساب بکەین لە خوار 90 تۆ دابەزێتە خوار 90 تۆ باشترە ئیسراحەت بێت نە زۆر باشە دکتۆر ئەو کەسانەی کە ئاو لە سیەکانیانە کۆبۆتەوە و بۆ نمونە ماوەیەکی زۆرە بەم دەردەوە ئەناڵێنن زۆر کا دەڵێن بەهۆی ئەوەوەیە کە کەسەکە تووشی بەرزی پەستانی خوێن بووە یاخود تووشی هەڵئاوسانی جگەر بووە، کۆبوونەوەی ئاو لە سییەکانە ئەم حاڵەتانە دروست دەکات؟ بە تەئکید ئەگەر بێت و بەهۆی سستبوونی دڵەوە بێ تەئسیر لەسەر هەموو جسمی ئینسان ئەکات. ئەم خوێنە کە لە پەلەکانی خوارەوە ئەگەڕێ دەچێتە جگەر لە جگەرەوە چێتەوە دڵ. کاتێک کە ڕێگا نادا ئەمە بگەڕێتەوە یانی لەویا بەربەستێک دروست دەبێ ناچێتەوە دڵ جگەری ئاوسی زۆربەی کە ئینزیمەکانی جگەری بەرزەبێتەوە تەسیر ئەکاتە سەر دڵی کە پێڵن congestive gastropathy واتە کەسەکە هیچی پێ ناخورێ خۆ دڵی زەعیفە بەڵام هیچی پێ ناخورێ لەبەرەی ئاو کۆ بێتەوە لە دەوری جگەر و مەعیدەی ناهێڵێ مەعیدەی پڕ بێ یەک تۆزە خوایە سەر ئیشتیهای نامێنێت و وازێنێ لە خواردنە. باشە ئەو کاتەی کە ئاو کۆبۆتەوە لە نێو سیەکاندا ئێوە پێشنیاری چ جۆرە خواردنێک ئەکەن بۆ نەخۆشەکە؟ بەڵێ چی بخوات یان چی بخۆین توش نەبین؟ دوای ئەوە چی بخۆین ئەگەر توش بەڵێ هەرچەنە بە گوێرەی هۆکارەکە ئەگۆڕێ بەڵام بە عامەتەن ئەوەی کەسانەی کە ئەو ئاوایان هەیە باشترە شتی سوێر نەخۆن خۆتان ئەزان لە کوردیا ئەڵێ خوێ ئاوە کێشێ کەمترین چەوری و سوێری و سوورەکراوە بخۆن زیاتر بەلای سەوزە و سوپ و شۆربا و ئەمانەیا بڕۆن باش. بە تایبەت ئەگەر کەسێکی گورچیلەی زۆر سست بێت تەکید ئاویشی نسبەتێ لێ قەدەغە ئەکرێ بۆی ئەبێ ئاو زۆر نەخوات. بەڵێ ئەو کەسانەی کە میزیان کەمە مەسەن سێکە 500 سیسی نیو لیتر میزەکە 24 سەعاتە ئەمانە ناکرێ ئاوێکی زۆریش بخۆنەوە کە گورچیلە یان دەرەقەت نایە بیکاتە دەرەوە و جارێک تر کۆبێتەوە لە زۆر جسمیانا. باشە دکتۆر ئەو کەسانەی کە جگەرە کێشن زۆر کات پێیان ئەوترێ ئێوە ئێستا سیەکانتان ڕەش بووە سیەکانتان بە کەڵک نەماوە کاریگەری ئەم جگەرە و ئەم توتن و دووکەڵە لەسەر سیەکانتان زۆرتر کۆبێتەوە ئەی ئەگەر کەسێک جگەرە کێش بێ و ئاویش لە سیەکانیا کۆبێتەوە ڕێنمایی ئێوە چیە بۆ کەسانە ئینجا بەتایبەت بۆ کەسە بەتەمەنەکان کە بەم شێوازە بن و پێیان بڵێی بە تەواوەتی ئەبێ واز لە جگەرە کێشان بێنی تۆزێ قورسە بۆ ئەوان وەنیە دکتۆر؟ بەڵێ مەسەلەی جگەرە کێشان عادەتەن یانی دوای پانزە 20 ساڵ کە کەسێک ڕۆژانە پاکەتێک جگەرە یانی 20 جگەرە زیاتر ئەکێشێ تەئسیری لەسەر جگەر لەسەر سیەکان ئەبێ بەڕاستی لە بیدایەوە گەڵ کوردەواری ئەڵێ سیەکانی ڕەش ئەبێتەوە یان پێی ئەڵێن سنگی جگەرە کێش کە شعاگرێ جیاوازە لە کەسێک کە جگەرەی نەکێشابێ. ئەمە لەم حاڵەتانە ئێستا تەریقەی نوێ هەیە بۆ کەسانە یارمەتی دەرە کە جگەرە واز بێنن کۆمەڵێ عیلاجی زۆر باش هەیە نیکۆتینی ئەدەیتێ چونکە بەهۆی نیکۆتینەوە کەسەکە ئیدمان بووە مدمین بووە لەسەر جگەرە کێشان بەڵام ئەگەر ئەم کەسە جارێکی تریش ئاو کۆ بێتەوە تۆزێک گوماناویە بۆیە پێویستی بە فەحسی زۆر باش هەیە تۆ جگەرە کێشێکی خەس و خۆڵ بێ و ئاویش لە سیەکانیا هەبێ زۆر جار پێویست دەکا ئەو ئاوە لە ڕێی سۆنەرەوە سەحب بکەین تا بزانین هۆکاری ئەو ئاوە چیە یان ئەشعەی تەنوری بۆ ئەگری بزانی ئایا ئەمە هۆکارێک هەیە کە ئەم ئاوەی دروست کردووە یان نا بۆیە جیاوازە بەڕاستی کە کەسێک گەشتە ئەو مەرحەلەی کە سیەکانی عەزیەتی بووبێ خۆ لە ڕاستیا جگەرە ئەبێ لە بیدایەوە واز بێنی یانی ئینسان مەسەن لە 20 ساڵیەوە دەست پێکێ بێ لە 45 وازی لێ بێنی ئەگەر بتوێ زەرەدت لێ نەیە 45 نەتوانی 65 بەخوا لە دوای 65 و 70 لەوانەیە وازیش بێنی زۆر ئیسفادەیەکی وای نەبێ. بەتایبەت ئەگەر کاریگەری لەسەر سیەکانی دروست کردبێ. باشە دکتۆر لە کاتی کۆرۆنایە ئەمان بیست کە کەسەکان بەهۆی کۆرۆناوە پێم وابێت تووشی ئەم حاڵەتە بوون کۆبوونەوەی ئاو لە سیەکانیان یا حاڵەتێکی تر بوو شیبوونەوەی سیەکان بوو شیبوونەوەی سیەکانە جیاوازە لەمە؟ فە ئەم کۆبوونەوەی ئاوە چی لە سییەکان ئەکات ئەگەر زۆر زۆر خۆی لە بمێنێتەوە؟ ڕاستیا کۆرۆنای خۆتان پاکیاخە؟ ئەزانێ ڤایرۆسە ڤایرۆس زۆر بە دەگمەن ئاو دروست دەکا یانی هەر دروستی ناکا لە کۆرۆنا دروستی ناکا زەحمەت بوو کە باش. ئاو لە سییەکانا کۆبێتەوە شی بوونەوەی سییەکان یاخود بە ڕیشاڵ بوونی سییەکان ئەوە مەوزوعێکی دوور و درێژە کۆمەڵێک هۆکاری سەرەکی هەیە بەڵێ زۆر جیاوازی هەیە ئاو لە سیەکانە ئاو فەسلەجیە چونکە ئاو هەر خۆی هەیە لە ناو پەردەی سیەکان ئەگەر زیا بکا لەو تەبیعیە خراپە نەخۆشیە ئەگەر نا بە ڕیشاڵ بوون یان شیبوونەوەی سیەکان ئەمە هۆکاری هەیە مەسەلەن یەکێک لەوانە جگەرە کێشانە یەکێک لەوان تەمەنە بەرکەوتن لەگەڵ کۆمەڵێک مەسەلەن کەسانی لە کارگەی خەڵوزا لە کارگەی چیمەنتۆیا ئیشەکەن بەردەوام تەپ و تۆز و خۆڵ یان ئەو کەسانەی ئاژەڵدارن مەسەلەن تەیر و تویر و پشیلە بەخێوەکەن جۆرێک لە حەساسیەتی بەردەوامیان بۆ دروست دەکات ساڵێ دوان سیان سێ دەکەی سیەکانی ئەبێ بە ڕیشاڵ و وشکە بێتەوە. زۆر باشە دکتۆر ئینجا لە هەمووی گرنگتر ئەوەیە کە ئێمە خۆمان پارێزین بەر لەوەی کە بچین چارەسەر وەرگرین هیچ ڕێگایەک هەیە بۆ خۆپاراستن لەوەی لە کە خۆمان کۆبوونەوەی ئاو لە پارێزین لە کۆبوونەوەی سیەکانە؟ ئاو لە سیەکانە؟ وەڵا گەر دوعای خێر خۆی ئینسان ئەوەی لەسەرێتی کۆمەڵێ شتە بەڕاستی بیکا ئیتر ئەوەی تر کەوتوتە سەر بۆ ماوەی یاخود ئینێکی ئیلاهی با بۆ بڵێین بۆ ماوەیش یانی. کاریگەری هەیە لەسەر ئەمە دکتۆر؟ بۆ مەسم لە بابەتی کرۆمۆسۆماتە هەندێ نەخۆش هەیە کۆمەڵێ هەندێ عایلە خێزانێ موعەڕەزن کۆمەڵێ نەخۆشیان توش بێ هەندێک تر نییانە بە نمونە چۆن لە کۆرۆناشا بینیمان عایلە هەبوو هەمووی ئەیگر خێزانە بوو خێزانیش یەک کەسی نەیگرتەوە بە نمونە ئا بەڵام ئەوەی لەسەر ئینسانە یعنی هەمون تۆ ئەو ئەوەیە کە کە جسمێکی تەندروستمان هەبێ یعنی وەرزشێکی مامناوەند بکەین ڕۆژانە خواردنەکانمان زیاتر ئەو خوانانە بخۆین کە تەندروستە و معەلەب نییە دروستکراو نییە شتی سروشتیە بە دوور بین لە بەکارهێنانی دەرمان بەڕاستی بڵێم دەرمان ئەوانە بە تایبەت ئەگەر زۆر زەرور نەبێ هیچ جۆرە دەرمانێک بەکار نێنین مەسەلەن جگەرە و نێرگەلە ئەگەر بتوانی نەیکێشی یان ئەگەر ئەیکێشی لە مدەیەکی کەما وازی لێ بێنی یان حەد ناشتوانی بە نیسبەتێ بیکێشی کە لە ڕووی زانستیەوە ماوەیەکی زۆری بوێت تا کاریگەری لەسەر سییەکان و دڵ دروست کا مەسەلەن کەسێکیش کێشەیەکی تەندروستی هەیە دڵە گورچیلەیە زوو فریای کەوێ متابعەیەکی باش بکا ئەو چارەسەر و شتانە بەکار بێنێ کە پزیشکە پسپۆرەکە بۆی دائەنێ ئەمانە ئەتوانین بەڕاستی ڕێگری بکەی لەو حاڵەتانە خۆ گەر کەسێکیش گەشت بێتە ئەو مەرحەلەیە بە تەکید متابعە و پزیشکی خۆی هەیە و ڕێنمایی دکتۆر ئەیاتێ. چارەسەرە پزیشکیەکان ئەوانەی کە باست کرد هەندێک چارەسەرن بۆ خۆدی خۆت بەس چارەسەرە پزیشکیەکان بۆ کۆبونەوەی ئاو لە سیەکانا چیە ئەم بەڵێ. ئاوە سەحب ئەکرێ چۆن ئەکرێ بەڕێی ئەگەر چیەوە ئاوەکە لە ئەکرێ؟ نێوان پەردەی سیەکانا کۆبووبێتەوە وەک وتمان ئەگەر شلەیەکی ڕوون بێت سەرەتا سەحبێکی ئەکەین بەڕاستی لە سەحبی چەند چۆوە ئەکرێ سیسیەک ئەمە؟ بەڵێ لە ژێر سۆنەرا ئێسا عیلمیە لە نێوان پەراسوەکانا دەرزیەکی باریکە وەک تەقریبەن دەرزی کانۆلایە کانۆلا گەر شین و پەمەی هەبێ و ڕەساسیە کە با بڵێین دەرزیەکی بچوکە لە ناو پەراسوەکانەوە چێتە ناو پەردەی سیەکانەوە بە سرنجە سەحبیەکەی ئەمە زۆر جار بۆ مەسەلەی تەشخیس بۆی بزانین هۆکاری ئەم ئاوە چیە بۆ لێرا کۆبۆتەوە مەسەل لای ڕاست کۆبۆتەوە بۆ لای چەپ کۆنەبۆتەوە ئەی مەرج نیە هەردوو لا لە هەمان کاتە کۆبێتەوە ئەگەر دەرکەوت بەهۆی دڵەوەیە بەهۆی جگەرەوە یاخود بەهۆی کەمبوونەوەی پڕۆتینە لە جسما ئەو کاتە بەڕاستی چارەسەری ئەوتۆی ناوێ مەعەدا ئەوەی کە دەرزی میزی ئەوێ مدەڕیر واتە کەسەکە میز زۆر بکا ئەو ئاوە وردە وردە وشکەکا یاخود چارەسەری ئەگەر دڵی کێشەیەکی هەبێ قەسەرە و شەبەکە و باڵۆنەیەکە سەمامێکی عەمەلیاتیەکە و ئەو نەکۆڵ ئەوە ئەبێتەوە کە ئاو لەو سیایە کۆبێتەوە خۆ گەر دەرکەوت بەهۆی ئیتیهاباتەوە یاخود جۆرە نەینێکی ترمانەیە ئاوێک کە پرۆتینی زۆرە exudative ئەو حاڵەتە ئەنجا کێشەکە لەوە دروست دەبێ بەڕاستی هۆکاری زۆر زۆرە چارەسەرەکانیش ئەنواع ئەشکال باشە چارەسەری هەیە. دکتۆر ئەو کەسانەی کە جارێک ئاو لە سیەکانیانا کۆ بێتەوە بۆچی من زۆر کات بیستومە ئەڵێ ئیتر ئەم سیە فێر بووە ساڵێک پێش ئێستا سەحبی ئاوەکەیان بۆ کردم بەڵام دیسان سیەکانم ئاو کۆ بۆتەوە تیایا ئەمەیان بۆچی دووبارە ئەبێتەوە؟ ئەو خۆت باسی کردەوە لە کەسی بەتەمەنایە بەڕاستی مەسەن کەسێ دڵی زەعیفە لە سا سی ئیش ئەکات دڵی لە سا 25 ئیش ئەکا تەمەنیشی 75 هەشتا ساڵە یانی ئەمە خۆ ناکرێ زەرعی شەراینی بۆ بکەی ناکرێ مەسەلەن کۆمەڵێ عیلاجی ئەساسی هەیە بۆی بکرێ هەر تەمەنەکەی ڕێ نایە بەنج عام وەرگری ئەسڵان وەنیە ئەمە لەم حاڵەتانەیە بە تەکی تۆ کۆمەڵە عیلاجی ئەیتێ جا لە پڕێکا عیلاجەکان ئەوەستێنێ لە پڕێکا شتێکی چەور و سوێرە خوا خۆی ماندوو ئەکا دڵی دەرەقەت نایە جارێک تر لە هەمان شوێن ئاو کۆبێتەوە بە تایبەت لای ڕاست یانی من نەخۆشمانەیە دەیان جار بۆی سەحبەکەین جارێ سۆندەی بۆ دانێ بەردەوام خۆی لە ماڵەوە کەی زانی تەنگە نەفەسە لیتر لیترێ بۆ لیتر نیوێ دەرەکا و ئەیگرێتەوە یانی هەر سێ ڤاڵڤە یانی کیسی پێوەیە ئەتوانێ بگرێتەوە بی ئەگەر ئەم دایخاتەوە. ئاوەی تیا بێت جگە لەو نیشانانەی کە باسمان کرد بێتە هۆکارێک بۆ پەک خستنی سییەکان ئەی دکتۆر؟ بە تەئکید تۆ وەک وتمان سییەکانی ئینسان وەک ئیسفنج وایە تۆ بەردەوام زەختێکی لەسەر بێ ناتوانێ پڕ بێ لە هەوا وردە وردە تووشی ئیلتیهابات و پوکانەوە ئەبێ یانی ئەبێ نیسبەتێکی وا بێ کە تەسیر لەسەر سییەکان نەکا ئەگەر زۆر بێت. بە تەئکید پێویستی بە سەحب و بە ئەو سۆندە دانانە هەیە. منداڵ تووشێ بێ دکتۆر کۆبوونەوەی ئاو لە سیەکان بۆ منداڵ منداڵ تووشە بێ؟ گەر مەسەن نەخۆشی زگماگیەکان ئی گورچیلە ئی دڵ بەڵێ لەو حاڵەتانە تووشێ بێ. یانی هەمانە ئەم حاڵەتە و هەبووە بەڵێ کەسانەمان هەیە. هەیە. هەیە بەس دەگمەنە مەسەن لە چەند مانگێکا نەخۆشێک گورچیلەکانی لە مناڵیەوە لە سکی دایکیەوە ئیش ناکا کاتێ لە دایک بێ دوای چەند مانگە سەرێکی ئاو کۆبێتەوە لە سیەکانیا. چارەسەری ئەویش هەر وەکو گەورەکانە گەورە تەمەنەکانە یان بە تەئکید چارەسەری ئەو جیاوازە ئاسانترە بە تۆزێ؟ تەئکید جیاواز. جیاوازە. باشە. بەڵێ ئەبێ چ تۆ حساب کەی ئەبێ چارەسەری بنبڕی بۆ بکەی ئەو کەسە ناتوانێ 40 50 ساڵ بەم ئاوەوە بژی بەڵام ئەگەر کەسەکە 80 ساڵ بێ لەوانەیە بتوانێت 6 ساڵ بە ئاوێکی کەمەوە لە سیەکانێ ژیانی ئاسایی خۆی بکات. زۆر باشە دکتۆر زین گورچیلە ئەگەر سست بێ ڕێگایەک هەیە بۆ چاندنەوەی ئەی سیەکان ئەگەر سست بێ بەپێی بۆ نمونە ئەو چارەسەرە نوێیانەی کە لە جیهانا هەیە هیچ ڕێگایەکی نوێ هەیە چاندنەوەی سی نەشتەرگەری لەم شێوازە بوونی هەیە؟ بەڵێ. یان دوعای بەخێری بۆ بکەی. دوعای بەخێرەکە ئەوەی لە پێش هەموو شتێکەوەیە ئینسان نەفسیەن مورتاح بێت تەئکید. بەڵێ بە تەکید هەیە بەڵام تقریبا زۆر شایع نیە یانی تەجروبیە زیاتر لەسا لە وڵاتی وەک هندستان هەیە بەڕاستی بڵێم پێم وابێ لە عێراق هەمووی چوار کەس زەرعی سیەکانی بۆ کراوە. سی دەستکردی بۆ دانێن. نەوەڵا سی بۆچی کێشەی سیەکانە سیەکانە بێ لە کەسێکی زیندووە وەریگری خۆ گورچیلە شەر وایە بەڵام ئینسان ناتوانێت سیەکانی خۆی تەبەروع کا ئەمە ئەچی لە قایمەیەکی دوور و درێژە ناوە نووسی لە حادیسەیەکی سەیارە کەسێک بەش ئەندامەکانی خۆی بەخشبێ کاتێ لە حادیسە تیا چێ بە پەلە سی ئەما گەیەن و تەلەفون بۆ کەسەکە کەن و بۆیە چێنە. لە کوردستان ناکرێ مە دکتۆر؟ لە ئێراقیش ناکرێ لە بەخوا لە ئێراقیش. ئێرانیش پێم وا نیە بکرێ ئەوەی ئەکرێ لە هندستان ئەکرێ لەو چوار کەسەش ئەوەی ئاگادار بم یەکیان ماوە چونکە خۆی لە ڕاستی عەمەلیەکی زۆر موعەقەدە کۆمەڵێ عیلاج کۆمەڵێ جسمی کەسەکە ڕەفزی ئەکا ئەو سیانە وەرگرێ. باشە دکتۆر چ نەخۆشیەکی سی هەیە ئەگەر زۆر تەشەنە بسەنێ ئەگۆڕێ بۆ شێرپەنجەی سی چونکە بەداخەوە شێرپەنجەی سیش یەکێکە لە شێرپەنجە بەربڵاوەکان بە تایبەتی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست ساڵەن زۆر بەربڵاوە ئەم جۆرە شێرپەنجەیە ئەم نەخۆشیانەی کە تووشی سیەکانە بێ ئەوەنە کاریگەری هەیە کە دواتر بگۆڕێت بۆ شێرپەنجەی سی و بە تایبەتریش کۆبوونەوەی ئاوە بێتە هۆکارێک بۆ شێرپەنجە؟ کۆبوونەوەی ئاو دەرەنجامە نەخۆشی نییە یانی خۆی لە خۆیان نەخۆشیەک نییە بڵێم ئەمە ئەم نەخۆشە تووشی کۆبوونەوەی ئاو بووە لە سیەکانیا لەبەرئەوە قەت ئەمە ئەگەر هۆکارەکەی شتێک بێ فەرقەکە ئەگەر نا قەت کۆبوونەوەی ئاو نابێ بە خۆی ئاوەکە نابێ بە سەرەتانی بەڵام جاریش هەیە کەسێک جگەرە کێشە گرێیەکی هەیە لە سیەکانیا تووشی کۆبوونەوەی ئاو بۆ بۆی سەحبەکەی دەرەکەوێ بەشێکە لە گرێکە ئەوە مەوزوعێکی ترە یعنی دووەمیشان کۆبوونەوەی ئاو پێویستی بە زەرعی سیەکان نابێ وەگوتم خۆی دەرەنجامە هۆکارێک نییە نەخۆشیەک نیە تەشخیسی کەین بڵێ ئەمە کۆبوونەوەی ئاوە خۆی نیشانەیەکە بۆ نەخۆشیەکی تر کەواتە. یانی من نەخۆشێکی گەنجم هەبوو لەم ماوە چوو بوو ڤیزە وەرگرێ ڤیزەی وڵاتی بەریتانیا کە سەفەر ئەکەن خۆتان ئەزان ئەشعەی بۆ وەگرن تۆزێک ئاو هەبوو لە سیەکانە لەوێ سەر ڕەفزیان نابووێ بڕۆ چارەسەری کە بزانە هۆکارەکەی چیە یانی بە هیلاک چوین هەرچی سەحب و ئەشعە و هەرچیمان بۆ کە دەرکەوت هیچ نییە چونکە لەوێ گومانیان کردبوو تەدەڕون بێ خۆتان زان ناهێڵێ کەسێک سیلی هەبێ سیلی سیەکان بەتایبەت سەفەر بکا. یانی ئەمە دەرەنجامە زۆر جار نیش هەر هۆکارەکەی نادۆزرێتەوە بەڵێ. دەستەکانت خۆش دکتۆر هەرێم سەلامەت بی زۆر پسپۆڕی سوپاس. نەخۆشەکانی هەناوی سنگ و بۆڕیەکانی هەوا زۆر زۆر سوپاس بۆ ڕوونکردنەوەت. سوپاس بۆ زانیاریەکانی بەڕێز هیوای دکتۆر هەموو گیان لایەک ماندوو پارێزراو نەبی. بن زۆر و سوپاس. دوور بن لە هەر نەخۆشیەک کە لە جیهاندا هەیە و بەتایبەتی نەخۆشی سییەکانیش.